پرسیارێکی تایبەتەکەم. هەڵەنە بم لە پرۆگرامی تری شووتوتە بەڵام تر تۆزە فزۆڵم چی بکەم تەمەنت چەندە؟ من 46 ساڵم. 46 ساڵ. بەڵە 46 ساڵم و زۆریش لە پیریە ترسم. حەزم منیش زۆر لە پیریە ترسم. مردن بەلام و ئاسایی ئەگەر نزیکترین کات مردن بێت پێم خۆشە. خوانەکە تەمەندرێژ و تەندروست باش. حەزم لە تەمەنێکی کورت بێ نەخۆشی تەندروست بەس پیرینە. هونەرمەندی زۆر بەناوبانگم بینیوەکە کاتی پیریان هاتووە زوو لە شاشە دوورکەوتونەتەوە لە کارە هونەرەکان وەستاون بە حکمیەوەی کە جمهور بە شێوازێک بینیوینی حەزی نەکردە بە شێوەی پیری ببینێن. جا چه پیا بێت چه ئافرەت بێ ڕاستە زیاتر بۆ ئافرەت ئەو شتەیان زیاتر جێگا ئاگرێ پیاوەکان کەمتر سەیری ئەو زاهیراکەن. بەڵام دیسان هونەرمەندەکانی عەرەبم زۆر بینیوە لە کاتی کە چرچەکانیان زۆر بووە حەزیان بە دەرکەوتن نەکردووە. بەڵام ئێساش هەرچەند عیلاجی ئەو شتانەش دۆزراوەتەوانێ زیاتر لە هونەرمەندەکانی لوبنان ئەو شتانە زۆر یعنی دەستپێکی ئیشەکانیان بوو. بەس من هەر حەزم لە پیرینی و زۆریش لێ ئەترسم دایمەن و تۆمە تەمەند بەدەست خوایە مامۆستا تەمەند درێژ بوو تەندروست باش بی. بەڵام من دایمەڵم 65 باشە بەخۆ. چەند؟ 65. زۆرە. دکتۆری جوانکاری شتێکی لێکین بەبزانی. باشە، ئەگەر بگاتە تەمەنێک کە خوا نەخواستە چرچولۆچیەکانی دەمون چاوە زیاد بکە هیچ شتێکەکەیت؟ ئەوە دوای لە پشتی بەرنامە پێدەڵە. ئەگوێ لێ نەبێ باش ئەگەر کەس گوێ لێ نەبێ بە کەس ناڵم بەس لە سۆڵوانیا باسیەکەەوە کەس گوێ لێ بوو. باشە مامۆستاگیان.